پێکهێنانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان کاتی یاسایی و ئاسایی خۆی تێپەڕاندووە. پرسیار ئەوەیە بۆچی لایەنەکان تا ئێستا ڕێک نەکەوتن و تا ئێستا کابینەکە پێک نەهاتووە. ئێستاکە یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان لە پەرلەمانی کوردستان خەریکە ئەکتیو دەکرێتەوە، چالاک دەکرێتەوە بۆ ئەوەی کە سەرۆکایەتی هەرێمی کوردستان جارێکی دیکە دەست بەکاربێتەوە. ئایا گرنگی ئەم دامەزراوە یاساییە چییە بۆ هەرێمی کوردستان؟ چییە بۆ قوارەی سیاسی هەرێمی کوردستان؟ ئایا بۆچی هەر لە ساڵی 1992 دوای یەکەم هەڵبژاردنی هەرێمی کوردستان هەمیشە لایەنە سیاسیەکان مشتومڕیان بووە لەسەر یاسا و دەستەڵاتی سەرۆکی هەرێمی کوردستان؟ بۆچی تا ئێستاشی لەگەڵدا بێ ئەو مشتومڕە، ئەو گفتگۆیە، ئەو ڕوانگە جیاوازە لەسەر ئەو دامەزراوە گرنگە بۆ هەرێمی کوردستان هەر بەردەوام؟ بە میوانداری بەڕێز هێمن میرانی مامۆسای زانکۆ گفتوگۆ لەسەر ئەم تەوەرانە ئەکەین. کاکێ من لە پێشدا خێربەی زۆر سپاس. سپاس بە ئێوە بەڕێز، خۆشحاڵم. بنەمەوێت لە ساڵی 92 دەست پێ بکەم لەو کاتێککە یەکەم هەڵبژاردن لە هەرێمی کوردستان دەکرێت لە نێوان لایەنە سیاسیەکان و بەتایبەت لە نێوان پارتی وێژەتی هەمیشە گفتوگۆ و مشتەمڕی توند زۆر جار هەبووە لەسەر ئەم دامەزراوە لەسەر دەسەڵاتەکانی جار هەبووە ڕەنگە چەند مانجێک کۆبوونەتەوە لەسەر بڕگە بە بڕگی ئەو یاسایەکە هەمووی لە پلسکاپێک و لاپەڕۆنیوێک تێناپەڕێ. بۆچی لایەنەکان هەمیشە گفتوگۆیانە و تا ئێستاشی لەگەڵدا بێ ئەم گفتوگۆ مشتومڕ هەر بەردەوام؟ زۆر سپاس، خۆشحاڵم کاکا و دەنگ. ئەگەر لە یاسای ژمارە دووی ساڵی 92 کە یاسای هەڵبژاردنی ئەوەی پێی دەگوترا سەرکردەی ڕزگاری خوازی بزوتنەوەی کورد دەست پێ بکەین، لەو هەڵبژاردنە یەکەم هەڵبژاردن یەکەم ئەزموی هەڵبژاردنی دیموکراسی بوو لە کوردستان، تازە ڕاپەڕین کرابوو، ئێمە بێ ئەزمون بووی لەو مەجالە. ئەگەر سەیری دەقی یاساکەکەی، یاساکە سەرکردەی ڕزگاری خوازی بزوتنەوەی کورد بە شێوەیەکی ڕاستەوخۆ هەڵدەبژێرێ. لەو هەڵبژاردن چوار کاندید هەبوون: کاگ مەسعود، مامزەلال، دکتۆر مەحموود عوسمان، لەگەڵ مەلا عوسمان عەبدولعەزیز ڕەحمەتی. دەقی مادەی هەشتی یاساکە دەڵێ ئەوەی لە هەڵبژاردن زۆربەی مطلەقی دەنگەکان بێنێ بە براوە حیساب دەبێ. ئەگە سەیری دەنگەکان بکەین دەبینین 466,819 دەنگ کاک مەسعود هێناوێتی، 441,057 دەنگ مامزەلال هێناوێتی، مەلا عوسمان 38,865 دەنگی هێناو و دکتۆر مەحموود عوسمان 23,309 دەنگ. زۆرینەی مطلق دەیکردە 491,325 دەنگ. واتە هیچ کام لەو چوار کاندیدە بە ڕێزە نەیانتوانی زۆرینەی مطلق بە جۆرەی قانونەکە بێنن بۆی بە براوە حیساب بن. ئەوە بوو هیچ کامیان بە سەرۆکی هەرێم یان سەرۆکی یان سەرکردەی وەکو ناوەکەی و خۆی قانونی بڵین سەرکردەی ڕزگاری خوازی بزوتنەوەی کورد دەستنیشان نەکران. تا ئەو بوو لە ساڵی 93 یاسایەکی دیکە دەدەچێت کە یاسای ژمارە 19 پێدەڵێن. ئەو یاسایە یاسای دەستەی سەرۆکایەتی هەرێمی کوردستانی پێدەڵێن. بە جۆرەی ئەم یاسایە مادەی یەکەمی دەڵێ هەموو ئەرکەکانی سەرۆکی ڕزگاری خوازی بزوتنەوەی کورد دەدرێتە ئەو دەستەیە. یاساکە بەدەق دەڵێ دوو پاڵێوران کە زۆرترین دەنجێن هێناوە مەبەستی کاک مەسعود و مامزەلالە لەگەڵ دوو ئەندامی مەکتەبی سیاسی هەردوو حیزبەکە، لەگەڵ سەرۆکی پەرلەمان و سەرۆکی ئەنجومەنی وەزیران دەبنە ئەندامی ئەو دەستەیە. واتە شەش کەس بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان تا هەڵبژاردنی داهاتوو بە جۆری یاساکە دەستنیشان کران. و یاساکە تەوان لە چەند مادەیەک پێکاتووە، زۆر درێژ نییە، بەڵام شەڕی ناوخۆ نەیتوانی ئەو دەستەیە شوێنی سەرۆکایەتی هەرێم بگرێتەوە. دیارە ئاشکرا ساڵی 94 شەڕی ناوخۆ ڕوویدا لە دوای کاراکردنەوەی پەرلەمان. ئەو سەردە تاریخیە بەبڕوای من تۆزە گرینگە بۆ ئێمە بزانین کە سەرۆکایەتی هەرێم وەکو مەوقع و وەکو دامەزراوە چەند جاری دیکە تووشی ئەو چێشانە بووە کە بەم دوایە تووشی بوو. لە دانیشتنی ژمارە 25 11 97 پەرلەمانی کوردستان یاسایەکی دیکە دەرچوو پاش کاراکردنەوەی پەرلەمان کە یاسای ژمارە 8 ساڵ 97 پێدەڵێن دەستەی سەرۆکایەتی هەرێم ئەو شەش کەسە هەڵدەوەشێنتەوە ئەو یاسایە. دوای یاسایەکی دیکە لە 97 دەردەچێت یاسای وەستاندنی کارکردن بە یاسای سەرۆکایەتی بزوتنەوەی ڕزگاری خوازی کوردی. واتە
سەرۆکایەتی بزوتنەوە ڕزگاری خوازی کوردی بە یاسای ژمارە دەی 97 هەڵپەسێردرا. ڕێگوەک ئەو یاسای لە 2017 و 2018 دەرچوون کە یەکێکیان دامەزراوەی سەرۆکایەتی هەرێمی هەڵپەسارد، یەکێکیان دەسەڵاتەکانی سەرۆکایەتی هەرێمی دابەش کرد بەسەر سەرۆکایەتی پەرلەمان و حکوومەت و قەزا. ئەو کاتر زارێکی دیکە دەسەڵاتەکانی سەرۆکایەتی هەرێم یان دەستەی سەرۆکایەتی هەرێم بەسەر سەرۆکی ئەنجومەنی وەزیران و پەرلەمان دابەش کرایەوە تا 2015 کە یاسایەکی نوێی ئەوجاران بۆ سەرۆکایەتی هەرێم دەردەچێت. هەلبەت دۆخی سیاسی کوردستان بە بڕوای من وای کردووە کە تێڕوانینی جیاواز هەبێ بۆ ئەو بابەتە لە هەڵبژاردنی 91ەوە. ئێمە مۆدلی 50-50مان هەڵبژارد کە مۆدلێک بوو دیار بوو لە 94 شکستی هێنە. ئەگەر ئەو سەردەم ئەگەر بە ئەگەر بگەڕێنەوە یەک لەو هێزانە ببایە مۆعارەزە و هێزێکی دیکە بۆ ماوەی 4 ساڵ حکومڕانی دروست کردایە، ئێستا بە ئاسانی دەمانتوانین لە 2019 حکومەتی زۆرینێ پێک بینین. ئێستا کێشەیە کە تەقریبەن ڕەبتی هەیە بە مەسلەی سەرۆکایەتی هەرێمی کوردستان، ئەویش کابینی حکومەتی هەرێمی کوردستان زۆر دواکەوتووە تا ئێستا پێک نەهاتووە. مانی بەڕای ئێوە کێشەکان چین؟ مەسەلە یعنی ڕوانگای جیاوازە، جیهانبینی جیاوازە بۆ سیستەمی سیاسی کوردستان یان پلە و پۆستە لەسەر چیە؟ ئەوەی ئاشکرایە ئەو دوو هێزە بە تایبەت پارتی و یەکێتی لە دوو مەدرسەی گەورەی جیاوازەوە نەهاتوون تا ئێمە بڵین لەسەر ڤیژنیان لەسەر دیدیان بۆ حکومڕانی جیاوازی هەبێ. وازەحە لەسەر دابشکردنی پۆستەکانە و بۆ ناژگەنە ڕێککەوتن لەبەر ئەو دابشکاریە سیاسی کە دۆخی سیاسی دوای شەڕی ناوخۆ لە کوردستان هێناوێتە ئاراکە جارجار لێرە و لەوێ جێمان لێ دەبێت کە مەترسی دوو ئیدارەی هەیە، مەترسی جارێکی دیکە دابشبوونەوەی کوردستان هەیە. ئەمە وای کردووە کە جۆرێک لە تەنازولات قبول بکرێت لەسەر ڕای خەڵک دەنا ئێستا بە تایبەت پارتی و گۆڕان پێکەوە دەچوان حکوومەت تشکیلکان. بەڵام بۆ نایکەن چونکە لە دەرەوەی کاتێک گەشتێتی نیشتیمانی کوردستان لە ناو حکوومەت نەبێ، وازەحە لە دێگەڵە بەرەو سەر و ئەو حکوومەتەی دروست دەبێت دەسەڵاتەکانی زعیف دەبێت و ڕای ئەوەی کە بزوتنەوەی گۆڕانج لە ناو حکوومەت دەبێت. واتە ئەو دابشکاریە سیاسی لە دوای شەڕی ناوخۆ و دابشبوونی ئیدارەوە هەیە تا ئێستا بەداخەوە قائیممە، تا ئێستا وجودی هەیە، لایەنی کەم لە خوارە وجودی هەیە. بۆیە ناچارن ئەو لایەنی کەم ئەو دوو هێزە سەرەکیە بەڵام دەبێت لە حکوومەت بن بۆ ئەم قۆناغەش. گۆڕینی هاوچێشەی سیاسی بە تایبەت دوای دوو هەڵبژارنی هەم عێراق هەم کوردستان، خوێنەوەی ئێوە چییە بۆی کە ئایا لە هەرێمی کوردستان بە فعلی هاوچێشەی سیاسی گۆڕاوە لەگەڵ ڕابردوو و لە عێراقش گۆڕاوە؟ ئەم گۆڕانکاریە هیچ کاریگەری نابێت لەسەرەوەی کە لە پرۆسەی حکومڕانیەتی و پرۆسەی سیاسی داهاتوشدا بە زەقی ڕنگ بداتەوە؟ زەرورە وابێت، چونکە ئێستا پارتی کە 45-46 کورسی هەیە لەگەڵ هێزێکی دیکە بە ئاسانی دەتوانێت ببێتە ئەو زۆرینە سادەی کە توانی حکوومەت تشکیلکە. بەڵام وەکو باسم کرد ئەمە کە جێگەی داخە ڕاستیەکە کە دەبێت ئەمە باسی بکەین لە ئەنجامی شۆڕنەبوونەوەی ڕێککەوتن و یەخستنەوەی کوردستان بۆ خوارەوە، لە ئەنجامی ئەوی کە هێشتا هێزی چەکدار بەدەست حزبی سیاسیەوە و ڕووداوەکانی 16 ئۆکتۆبر ئەوی پێگوچین، لە ئەنجامی لەبەر ڕۆشنایی ئەو ڕاستیەیە کە هێشتا ئیدارە و دەسەڵات لە کوردستان و داهات لە کوردستان یەکخراو نییە. تۆ ناچاری بۆ نمونە تەنازول لە بەشێک لە وشتانە بکەی لە پێناوی ئەوەی کە ئەو دۆخی هەشە تێک نەچێ. بەڵام زۆر جار هاوڵاتێک پرسیار ڕەنگە لە خۆی بکە بڵێ من بۆچی دەنگە دەم هەڵبژاردن بۆچی 4 ساڵ یان شتێک کەم تر زیاتر ئەکرێ لە کاتێکدا کە ئەمە وەزعکە بێت ئەمە ئێستاقی خەڵک نەکرێ. ئەمە پرسیارێکی زۆر ڕاستەوە، پرسیارێکە ئەمە پێویستە سەرکردەی هێزە سیاسیەکان کاتێک گفتوگۆ دەکەن، کاتێک بۆ نمونە میکانیزمی دیکە دێننە ئارا، کاتێک هەوڵ دەدەن کار بە هەندێک پەیوەری دیکە بکەن بۆ دابشکردنی پۆستەکان، پێویستە ئەو پرسیاران لە خۆیان بکەن. وە لە بیرمان نەچێ جگە لەوەی کە ڕەچاوی دەنگی خەڵک ناکرێ. ئێمە لە مێژەوەکو ئەزموونێکی نوێ لەو ناوچەیە لەبەر چاوی کۆمەڵگەی نێودەوڵەتین. ئێمە دەبێت بزانین کە بۆ نمونە وڵاتانی ئەوروپا و ئەمریکا دعمی هەرێمێک دەکەن تەنیا ئەگەر هەرێمێکی دیموکراسی، هەرێمێکی ئاشتی خواست، هەرێمێک کە کار بە بنەماکانی دیموکراسی بکە، هەرێمێک بێ پەنا بۆ چەک نەبا لە پێناوی یەکلاکردنەوە ملیۆنانی سیاسیەکان، ئێمە تەنیا دعمی ئەو هەرێمە دەکرێت، ئەو جۆرە هەرێمە دەکرێت. بۆی ئەمە بۆ سومعی هەرێمی کوردستانیش خراپە بەڕاستی. زۆر جار کورد وەکوونەتەوەیەک لە عێراق داوا کارکە لە بەغدا شراکەتی ڕاستەقینی هەبێ لە حکومڕانێتی و
والتوافق هبه توازن و امانه زور زار با سکری و کو نتویگ لگل نتویجی سردستک عربه بلام لکردستان دا اما جمال لبه که یچتن اجتماعی کردستان و کو حزبک همان امان او دستواجان بکار دینه تو که شراکت راستقینه هبه و کو حزبک لحکمرانی تیده ام شراکتا چون ورده که تو یعنی پیتوارد که چی هبید مثلا ویش هر پوستا بس بناوی چی دیگه دعوه کری؟ خوی اون دی من طبعا او تا بیجی ایجیتی نیم تالزیتی اون جواب دم و بلام او دستواجانی بکار دهندین و من وایتی دگم که ما بست لیان بجداری کردنی راستقینه لبریار دروس کردن يعني بلاي اوان تصور دا كما رنگ تيروانيني من بي رنگ بلاي اوان نبونيان لپوستي يكمي سي چوار پوستا بالاكي كردستان واتا كاتي زيگريشان پي بدري ديارة پيان وايا اما بجدار نين لا بجداري راستقين نين لدروس كردنية برگاري لكاتي اكا اگر سيريو انزومنانا كي بونم للا انزومني وزيرانان انزومني نوتو غاز سروچو حكومتو جيگره كي لبهان همو انزومنا كاني ديك انزومنا بالا كاني بره وبردني بونم ونخويندني بالا وپرورده سروچو حكومتو جيگره كي لبهان واتاكاتك تو پوست جيگري سروچو حكومتو تهيا تو بجاري جيكاري لدرس كردني برغير بلام چون او پوستا بكار ديني ما پيوندي بخوية وهي پيوندي بيشتين اشتماعي كرسان بحر هزة چي ديك که پستی جیگری یکم یعنی جیگری دوم مرده گری خوی بجوری قانون جیگر ده سلاتی تایبتی خویه بلام چون ام ده سلاتانه ممارسه دکن دیاره بلای او بر رزانه یعنی بلای هر هزه چی دیکن که تگ لپستی لکسی یکمی پستکانه نی معنی بجداری راستقینه نیا که من زور جار باسه کری که وکو گرگ یک پیشانی یک ترید دن حزب کان به تایبتیش اجتماعی کردستان لاستادا که کارتی تریال لبردسته بونون اگر نین حکومت و مسئله دو ایداری و کوگرجی اکزورتر پیشاند ری پیتوا به لحالی استادا مسئله دو ایداری هنگاوی چی واقع بینانه بی و بغدا پشتیوان بی ایران و اقلیم لقلبن کوملگاینی و دولتی معاملی لقلب که و بتوانه سلیمانی یعنی وی الان زونی او خوی اداره خوی بده اما اکریت بتوابه وکو ما مسیح زنگ کرد چونه بینیم من اندک داتاشت بدلم لبر روشنای کمالک راستی دو اداره بجرده چو واقعی نیا یک کمالگین دولتی پشگیری لدوش کرنی حریم کردستان نکه باید جورک دستوری عراقی رگب بدوش کرنی حریم کردستان نده و تا حکومتی لبغداد هیا رقبونا د هریمی کوردستان د بشکر بجوری دستور حتی د بشکر نوې هریمی کوردستان مخالفی دستور عراقی اما یک لو خالانه دو بخوشحالی ومن خریچ راپرسی کوم استاد سنتری چونه من دامز رانه بنای رخراوی بشدار بر راپرسی لو روزانه رابردو راپرسی کوم پوسټ کړی آنلاین تا اس 1767 خلق پیوا زمینی د بشونه کوردستان الارادانیه و تا او تیګشنه لای خلچ جنیا کا کردستان زاره چی دیگه بتو دو اداره سیاسی اما هندگ لو راستیانه خاله چی دیگه ها که پیوز با واقعی باسی که برژاندی سیاسی بشه لو دو ساله دارانی کردستان رگه نده که بشه چی باشی سر کرده کنی چی تنیشتی معنی کردستان برژاندی عبوریان لحولیر هیا برژاندی عبوریان لطاقای کردستانه اما چون رگه دادن بانمونه مالیان بارکن و برون و سنوری زونی سوزی جاران و برژاندی عبوری کانی خوان لیر حل گرن و تا اگر واز لو بینین که برژاندی نشتیمانی برژاندی بالای کردستان رگ بوناده که حریم کردستان زرجی که به تو دو اداره زونی حزبی برژاندی عبوری خوان رگان پیناده بای رنگا اما هر تنیا ترساندنی خلق به درست کردنی جورگ لفشار به لپینای اوی دسکوتی زیادریان هبه طبعا من لقال اوم كا هر هزه چی سیاسی دیو بجداری حکومت بکا بجوری پیگه خوی پوستو پلو پایو زیگو رگی پی بدره باشا بلام لو حال دا که ابیرن پارتی دموکرات کردستان حتی اوتری پوست بارانی بزود نوی گورانی کردو و اوی اوانی که بوی چتیش دان ران کم نین او همو پوستانا اما انا استحقاقی حل بجاردنن پیورن خوی رگ زوره بوده بکنی پست کن. هندگ لور رگانه بونم ندکری با خال بندی بکرین. پستی سروچی حکومت بونم نه چند خالی لسره. پستی سروچی پارلمان چند خالی لسره و پستی سروچی حرم چند خالی لسره و جگرکان و وزیرکان. بام زوره با معادله چی بیرکاریانه ده تواندری بونم نه پست کن بسری هزکان دابش بکری. بلام اوی
دبین ری و کل سرزاری هندگ لبرادرانی بزشنوی گرانج باز کرده یکی زیادتر لاستحقاقی خویده تاره چانه شکل سرکردکانی باسی اوی کرد که اگر اما یک کرسیش بینین هر خومانین هر دوایی رون کردن او درک اما بسیان او با هریه چهتین اجتماعی کردستان نه اما بسیان او بو که هر دبه نیوی پست و پلو پای و پیگه و جگه و رگه هم پی بدرین باشه بیانی با پارتیش او راسته با پارتیش خوی اما بابته که زور گرنگه که یک کرسی بینیم دیسان دی مستروی که حل بشاردن چه معنی چه مینی لحاله اما سابقه چی خرابه که که دنگ اما لیره نیم دفاع لحی سیزش سیاسی بکم تو اگر اما امرو لکردستان بکی واقع بیانی لحل بشاردنی پنج سال بشاردنی ده تو پارتی بزوتنوی گران هر هزش دیگه بدوره دوای همان شده که درست کردنی او سابقه یاسایی و سیاسیان زور خرابه باید باشتر بو و باید چطنی شمانی کرسانیش باشتر بو که بانمونه بشداری لحکومت بکه بجوری استحقاقاتی خوی اگه نبید هزه چی اپوزیسیونی چی سیاسی مدنی لناو پرلمانی کردستان دوری خوی بجره برنامه او حکومت پیتوا به مستره اپوزیسیون بون بو حزبک که باس لواک جغرافیه لبردستا امنی لبردستا هزه عسکری لبردستا واقعیه اما با کردستان باش نیه باش نیه؟ با کردستان باش نیه چون که وکو باسم کرد کردستان لخواره و دابشه و دخو کواتا اگر تا استای لگل دابه که او برنامه ما پیشکشکین یکیتین اجتماعی کردستان تنانت اندامکانیشی ناچن لدانشتکانی پرلمان دابنیشن و تا بو حزبیک بو حزبی چی گوره وکو یکیتی ایوه لدور وکا سیرکن یکیتی کاری که باشه که با خوی یعنی با برجوندی خوی باشه یعنی لروی سیاسی و استراتیجی کاری که حاله اگر نیت حکومت یا چه تی زیانی پیان برنکه اگر خوی باشه چی او چشانی هن عشقره پیوندی به دوخینا خوی یه چه تی او هن یعنی اوی دبینده که اوان دیانه و یک دو پستی سیادی بالا ورگرین راضی کردن یک دو کسی دیاری نوی چه تی که من نامه دیره نایم تنانه تا استال لسر کندیده چان با سروکایتی پرلمان رک نگوتون و تا باشه گلو چشانی نو خوی یه چهتی نشتیمانی کردوسان بداخوا کردانه و رنگدانه وی بسر دو خیصیصی کردوسان بتواوی هیا خواه اگر یه چهتی نشتیمانی کردوسان امرو و بیانی پارتی دموکراتی کردوسان بتوان ببنه اپوزیسیون چی مدنی کاره و لناو پرلمان برنامه حکومت بخنه بر رخنه و خوان و کو بدیل پیشان بدن و آمده کاری بکن با حل بجردنی چوار سالی داتو مکاری چی باشه بلام اگر بی بانمونه رگری لوی بکی که حکومت بچه تا او دیو دیگل و خزمت گزارکانی خوی پیشکش بکه و حکومت ده سالاتی بسر توایی کردستان هبه بگو من نه بیشت نشمانی کردستان لدروی حکومت ده باشه من دیمو سر و پرسیاری دیگه که حکومتی هرم پیک نهاتو و لعنه کن و تعبتی پارتیش ترک نکردو. بله. که واتا است باست کرد که چه شکه پیوندی زورترین بچی و هست. با هندی کلم بونمونا رنگ پیوندی با ولاتانی دارو بر به. هی اле پیوندی با رنگ سرکومار و هبی. هی اле پیوندی با چه شکانی پارتی خویه که پست کن و کوپیز نده به یجتی هاش ناو خوی یجتیه کامی از یاتر پیوندی با کاملا کارو هست یک لوح کارانه چه شین او خوی یجتیه یک لوح کارانه دیکا او بیمتمانیه که لنوان پارتی و یجتی لدوای حلب جردنی سر کماری آنها خود روز بود اشکره که پارتی نه به همان پیوری زاران به همان دستکرایی زاران معامل لگل یجتی نشیمانی کردند که وی یجتیش همان تاوروانی زارانی لپارتیه بو واقعینیه که چه تنش شیمانی کردستان باز لوب که که آوان دانه بجداری راستقی نبن اما بزوت نوی گران وای بگود بر رایتی در چوش که لحکومت بو کراوت در اول حکومت پیشتر معارضه بو مطمئنی نبی بلام تو یه چه تنش شیمانی کردستان و پردی دموکرات کردستان اولا نو تو دور رابه که و حکم بکن اداره تان دا بش کرده به هر کس اداره خوی ها بو اداره هاو بشتان لدوی 2005 درست کرده و بی که و لحکوم رانین یعنی اگر بشه چی خطا که کواتا لأسوی خوانه وان لناو حکومت بونه و دیار جگه و رگه و پیگان و که پیویز نبوا بایا او دستواجانه دستواجه لاستیکین بانمونه رنگ بوشارنوی به شکل چشانه به که لسر پلو پستکان ما بس کمه دستواجه دستواجه ایم دمانوی بجداری راستقینه بین لدروس کردنی بریار ایم دمانوی شراکتی راستقینه های به ایم او دستواجانه دستواجه لاستیکین چون که تو معارضه نبوی تابعی مطمئنت به هزی بران بر نبی تو باشه چی گرینجی برای بردنی اولاته بوی لنو تو دو باشه بلا ما وان هندک پستی وزاری سیادی دوا کن پیان ندراوا بویا وکو وزارتی نوخو وزارتی سامان سروشتکان وزارتی دارایی هندک لوانه دوا کردو بویا تا
تاستالين ما ناين بحكومه اما لسر ركوتني نيوان هيزا كان دوس چون كزيات له هيزا لنا حكومتي خونا كربون من بزوت نو غوران دي بجدار دكي له حكومه ثانيه يك دو وزارتي خدمي بده و بيدوا برازي جربي ما ناكري يعني تو بون من لايني كم سي هيزي غوردي بوستو بلاس ياد كان وخدم يكان بجويري كرسيكان وبجويري خا وخالبندي لا بمعادله بيركاريانه بونمونه حالي دكن دابش دكنه من نظر بونمونه يشتي داويتي دكو پارتي بو پيان نده مو پيندي بمنونيه بلهم بيگومان كسي هزي سره چي دين پوسته بالاكن بمزوره دابش دبيكه باشا كاكي من ايوا وكوما مسايكي زانكو دوا خستنو دوا كوتني كابينين حكومتي هريم كردستان بچي كاريگري كابين لسر پروسي سياسي كردستان پروسی چالاک نوی دامز راوکانی کردستان هر و حال سرجیان و کار و کسبی خلقیش کاریگری کان درونی و خرابن دنا حکومت ایشو گاری خوی دک خوی حکومت ما و ایشو کانی خوی هر دکا وکو حکومت که نایوشی لینن را حکومتی کار بر رکر بلام حکومت که کار کانی خوی دکا بلام باج نیه و هم لانی درونی کاریگری خرابی لسر بازار هست کاریگری خرابی لسر میزازی گشتی هست خلق بانمونه انتخاباتی کردو چند مانگ لما بر ست و خصور روش لما بر انتخاباتی کردو هیچ انزام که نبینه اما خرابه دو کاریگری لسر پریستیجی کردوسان لسمعی کردوسان هست تو انتخاباتی کردو بلام هر امرو کوبونو با کوبونو دست پیری و انزام کانی دیار نیه دنا کاریگری لسر پروسه سیاسی و کو باسم کرد حکومت ایشکانی خوی دکا بلام کاریگری لسر کاران کردنو او دامزراوانه هی که پیویست هبن و کو دامزراوی سروکایتی هرم باشا باسی دامزراوی سروکایتی هرم مکرد لقوناغی استادا دو او روداوانه که رویدا لرفراندوم لشخانزه اکتوبر و روداوکانی دواتر بو قواره سیاسی کردستان لاستادا گرنجی دامزراوی سروکایتی هرم چیه؟ اما بویل دامزراوی سروکایتی هرم بگین د بیسری قانونکه که این سال 2005 یاسای جمعره یک ام یاسای اگر دیخوینی و دسالات زوری به سروکایتی هرم دا سروکایتی هرم یا سروچی هرم سروچی دسالاتی زی بزر کردنه و تا دسالات کانی لسروی دسالات سروچی حکومت سروچی بالایه سروچی بالایه ولا و همای یشتی گلو خاچ حرمی کردستان و نوینری حرمی کردستان و برجوندی کانی هاولاتیان دکل در و ناوی کردستان و تا تو که سروچی حرم دنیا امانت نقصه راسته بجوری یاسانی بمدوی لحفده و هجده در چون دسالات کان دابش کراون ابلام لاستاد بونمونه که سروچی کتلی زورین تکلیف بکری چه تکلیفی بکن اما نتوانی چون که سروچی هرم ده به امکا استا بویا ضروره سروچی هرم حل بجرده تعلماوی سروچی یعن کاندیدی هزی یکم تکلیف بکا با علماوی سی روش ده کابینه دروز بکا بلا مشتومری زور لسر ده سالات کانیتی که برس نیچیربان بارزانی کاندیدی پارتی با پوسته و برس مسرور بارزانی با سروچی حکومتی هرم کردستان استاش دیسان گلیه یا رخنه هی ل دستلات کان که پیانوای دستلات کان زورن رهان به کم بکرینو دستلات کان زورن یان رهان ما لعسا که دزنشان کراو و دراوتا بجوری او رجنوسی من بینیم که پارتی گران حاضرن کردو که دبیت یاسای جمعه چی سالی 2019 تنیا دستکاری شوازی حلب جرنی سرو چهرم یان کردو و باقی اشتکان سپاردو با دستوری حرم کردوسان چون که لبیر مانسی باشه چی باشه و چشانه هن او یک حرم کردوسان دستوری چی نیا که دستالاتکانی دا بش کردو به سرو چهرم اما یا بمزور حل دا بجرد اما دستالاتکانی سرو چه حکومتو با همان شو باشه بویا بزود نوی گوران یک لحوی زانه بو بابلین ماوی چی باشه کمپین با او دکا که سروچی هرم پیوی سلانا و پرلمان حل بجردره و ده سلات کانی بمزورانی خواره بیه بلام اولا لسیاست ده لسیاست نتوانی یان همو یان صفر باشه چی لو خالانه ای که بزود نوی گوران داوی دکرد پارتی رازی بو که سروچی هرم لنا و پرلمان حل بجردره بلام باشه چی خاله کندی که ده به هی پارتی بیه که ده سلات کانی جاری با زوره به تا دستور دنسره تو بویا اما لا مساومه یا هر وقت و باشه لو داخل فازانی حتی زیبا جده کرد بزود نوی گوران است که تو تبر شالای چی رخنه و کو پیشتریش که رنگ خوی سروکایتی اب شالا نوی کری برام بر حزب کانی تر او هنگاوی که بزود نوی گوران نویتی هنگاوی چی اتوانی ملین هوشمندانه واقع بینانه لما مالک کردنی لگل حزبی براوی حال بشاردن
من پێم وایە بزوتنەوەی گۆڕان ئەوەی ئێستا دەیکا فعلەن هۆشمەندانەیە وە بۆیان دەرکەوت کە سیاسەت بەسەر فەیسبووک و بە هاشوهوشی ئەلامی و بە تەنانت معارەزە بوونیش تۆ ناتوانانی بۆ نمونە گەورە بی بەبی هێزێکی گەورە و خزمەتی خەڵک بکەێت چونکە دوزار ئەوەی دەژمێردرێ قوارەی و خزمەتکردنەیە کە تۆ پێشکەشی دەکەی ئەوەی ئێستا بزوتنەوەی گۆڕان دەیکا بەشێک لە بەتەم هەڵ بەدەوان بەرنامەی سیاسی خۆیانەیە بە جۆرەی ئەو بەرنامە سیاسی خۆیان دەجوولێنەوە یەک لە خاڵە گرنگەکانی نێو ئەجەندای ئەوان بۆ کە سیستمی هەرێمی کوردستان بکەنە سیستمی پەرلەمانی و کاریان بۆ ئەوە کردووە پارتیش لەمە داهاتۆتە پێش بۆ نمونە سەرۆکی هەرێم لەنێو پەرلەمان هەڵبژێردرێ ئەمە خۆی لە خۆی یەک لە فیچەرەکانی سیستمی پەرلەمانیە بەڵام ڕاستە دەسەڵاتەکانی زۆرە ئەوان تەسەور دەکەم لەگەڵ پارتی ڕێکەوت بن کە جوایی کاتێک مەشروعی دەستوری هەرێمی کوردستان دێتەوە ناو پەرلەمان و گفتوگۆی لەسەر دەکرێ لەوێدا دیسان پێکەوە قانون دەستوری هەرێمی کوردستان بە جۆرێک دابڕێژن کە سیستمەکە سیستمێکی پەرلەمانی بێ بۆ ئێستاش بۆ پارتی کێشەی نییە پارتی لە پەرلەمان هەر زۆری نەیە لە ناو خەڵکیش انتخابات لە واتا بۆ پارتی ئێستا سەرۆک چل ناو خەڵک هەڵبژێردێ چل لە ناو پەرلەمان هەڵبژێردێ کێشەی نییە بۆ بزوتنەوەی گۆڕانیشەوە قازانجەکە ئەوان دەتوان بە خەڵکی خۆیان بڵێن کە بەشێک لەو داخوازی و بەرنامە سیاسی هەیەیان بووە جێبەجێیان کردووە هەڵبەت بۆ یەکێتی نیشتیمانی کوردستانیش زەرر نییە چونکە دوێنێ یەک لە سەرۆکی فراکسیۆنی گۆڕان بوو پێم وایە باسی کرد کە یەچێتی لاری نییە لەو مەشروع قانونی کە پارتی و گۆڕان ئێستا بە سەرۆکایەتی هەرێم تەقدیمیان کردووە یەچێتیش داوای سێتوانی دەکرد یەچێتی دێتە پێشەوە دەنگەدا بۆ قانونە یان بە سەرۆکی هەرێمیان نا دەنگ نەدانیان دەوسێتە سەر ئەوی لەگەڵ پارتی دەگە نەچێت چونکە ئەوان واتا ڤیژنەکە جیاواز نییە جیاوازی لەسەر پۆست لەو پایە کاکێ من کاتمان کەمە بەڵام مەسەری دەستوری هەرێمی کوردستان ڕەنگە لە خولەدا بێتە پێشەوە ببێتە جێی گفت و گۆژارێکی کە پەرلەمان هەم گرنگی دەستور بۆ هەرێمی کوردستان چەندە توانێت هەموو ئەو کێشە و ناکۆچێ سیاسیانە بە جۆرێک لە جۆرەکان لە نێو خۆدا یەکلاکاتەوە چەندە توانێت هەندێک ڕاستی هەیە تاڵە زۆر هەرێمی کوردستان دابەش بووە لە ڕووی سیاسیەوە وە پێویستی بە ئێرادەیەکی سیاسی بەهێز هەیە کە بە تایبەت ئەو دوو هێزە بێن بڵێن ئێدی ئەوەی لە ڕابردوو ڕووی داوە ئێمە خاڵێکی بۆ دادەنین و دەینە سەر لاپەڕەیەکی سپی و لە مەولا ئیلتیزام بە سیستمی دیموکراسی دەکەین ئیلتیزام بە میکانیزمەکانی دەسەڵاتکردنی دەسەڵات دەکەین دەناتوو دەستوری شتە بێگەجێ بەجێ نەکرێ ئیسفادەی نیە بەڵام بوونی دەستور بۆ حاڵەتێکی وەکو ئێستا بۆ نمونە بۆ مەسەلەی سەرۆکایەتی هەرێم بۆ کۆمەڵێک پرس و بابەتی دیکە زۆر باشە و زەروورشە دەستورەکە لەسەر بنەمای پێوەرە دیموکراسیەکان واتا ببێتە دەستوری هەرێمێکی مۆدرن دەستورێک کە بەیانی ئێمە شانازی پێوە بکەین لە کۆمەڵگەینەوەڵێنیدیمە ئەمە پێناسی هەرێمی کوردستان ئەم دەستورش هەر هەمیشە جێگەی جیاوازی و ناکۆچیلیانەکان بووە پێت وابێ کە ئێستا ئەوەی کە ئێبینی ڕوانگاکان تۆزێ نزیک بن لێک زۆر نزیکن تەسەور دەکەم چونکە یەچێتی نیشتیمانی کوردستان ئەگەر بێتە ناو حکوومەت و با بڵێم ڕازی بکرێ هەروە بڵێم هەندێک لەو پۆستانەی پێ بدرێت کە دەیەوێ یەچێتی و پارتی ڤیژنیان زۆر جیاواز نییە وە بزوتنەوەی گۆڕانیش بە هەماشەوە بزوتنەوەی گۆڕان لەسەر هەندێک خاڵی بنەڕەتی کە پەیوەندی بە سیستمی حکومڕانییەوە هەیە جیاواز بووە و دیارە لەگەڵ پارتی ئێستا ڕێکەوتون لەسەرەوە بۆیە ئەو سێ هێزە ئەساسی کوردستان کە لانی کەم بە ناسنامە سێ هێزی سیکۆلارن لە کوردستان سێ هێزی ئەلمانین دەتوان دەستورێکی زۆر مۆدرن بۆ هەرێمی کوردستان بنووسنەوە و تەوان بە ڕازیکردنی لایەنەکان دیکەش چونکە دەستور دۆکۆمێنتێکی گرنگە و پێویستە ڕەزامەندی و کۆدەنجی لەسەر دروست بەڕێز هێمن میرانی مامۆستای زانکۆ زۆر سوپاس دەکەم کە میوان بی لە بەرنامەی لە کوردستانەوە جارێکی بەخێر بێ سوپاس بۆ بەڕێز و خۆشحاڵ بینەری بەڕێز ئێوەش هەرشاد و بەختەوەر بن تا بەرنامەی داهاتوو